بۆ وەڵامی ئەو زوڵمستەمەی بەعسیەکان دەرهەق بە جەماوەری گەلی کوردستان ئەنجامیانەدا. تیمێک لە هێزی پێشمەرگەی گیان لەسەردەست بەڕابەرایەتی یەشێتی نیشتیمانی کوردستان لە کردەوەیەکی بێوێنەدا پارێزگاری ەو کاتی بەعسیەکانیان لە شاری هەولێر کردە ئامانج. کاکورسەت لە پاش چەند کۆبوونەوەیەک لەگەر ئەو تیمانەی ئێمە دوسێ گروپی دروست کرد کە بەرە ولای ماری محافظ چوین هەش دقەنۆ دەقاتە دەرێ کە هاتم مرورێک دەستی لێراگرتم کە محافظ تێدەپەڕی و نەڕۆی ئەمن لە تەنیشتیرا تێپەڕیم بەس لە ئاوێنەی سیارەکەی کە لێم دەخوڕی لە پشتەوە دیتم هەشتنۆ سیارە لە دوو منە زۆر نزیک بوو ئەو سیارانە هەمووی بیکەسی لەسە بوو چەکداری لەناو بوو دەستەی پاسەوانی پارێزگا بوو بۆ میوانێکیشی هەبوو ئەو ڕۆژایانی و لە ترسی خۆیان پاسەوانیان زیاد کرد بوو ئەو بەرنامای ئەمە لەوار بووین سێ سیارە چار سیارە بوو بەڵام ئەوە زیاتر لە دەست سیارە بوو ئیتر خۆم گەیاندا ئەو کۆڵانە ئێستا لێینە ئێرە تقریبان پازدە مەترێک دوور کەتمەوە لە جادەکەی برێندەوەی پەنا بوو ئێرە شەی سەردار دابەزی بە غاردان لەگەر کاگەیوب دابەزی چون هاتنە سە جادەی هەر دابەزین و ڕاکردنیان بۆ تەقە لە ناو جادەی ئیدی دیتم مارسری چەک پێی کەت کەوتە ئەو لای سیارەکانی لە دوو هەندێک سیارە خۆیان لێکشدانی دامەچش دروست بوو ئەمن دەرکەکانی هەردوو کردەوە ئی پشتەوە تا هاتمە سە جادەی ئەلێرە یەک شۆفرلێت لە دووری داما بوو برێن دەهات ئەو شۆفرلێتە تەقەی دەکرد یعنی کاورا سەری نیوی کرد بوو تەقەی دەکرد دەستڕێژەکەم لێ کرد ئەو پەڕی هەشتنۆ گول لە ڕۆیشت لۆی چوو بە غاردان هاتین و وەشەی سەردار زۆر هەولیدا ئارپیچەکە دەرکاو بە ئارپیچی لێیدا لێدانی پارێزگاری هەولێر لە ئاستی ناوخۆ و دەرەوەشدا کاردانەوەی زۆری هەبوو ئەو ڕاستیەی سەلمان کە تاوان باران لە هەر پلە و پۆستێک بن بە سزای کارە دڕندەکانیان دەگەیەنرێت ئەمەش بعدمان بە کاکۆسرەتدا چونکە کاکۆسرەت هەشتەشی بووت بە ڕەتبوونەوەی نەبوو مستایل بوو یعنی دەبا ویشەی جێبە جێبکەین لەگەر خۆشمان لەسەردانا بە یەکسەر شوشتە ئیشارەت یاندانێ گوتیان ڕاوەستن گوتیان ڕاست گوتم بەختیار ڕامۆستە بسوڕێ زوو بە وەڵا بەختیار باش بۆ خو جاران چاونە ترسانە زنجیرەکانی ناخوار و بەختیار بە پێش سیارەی ئیبراهیم زەنگەنەی کە دوو سوراوە بە سەرعی هاتینەوە بەختیار ئەلێرە ڕایگرت بە سەرعی هەر ئەوەندەمان پێکرام و شەی سەردار هاتینە خوارێ کە هاتینە خوارێ هاتینە سەر ئەو ڕەسیفەی وەشی باسم کردووانەوە بزانی ئیبراهیم زەنگەنە بە تنێ و چار پێنج سیارەی لەکرێن نەمزانی مدیر ئەمنی ئەوەی مووسر و مدیر شورتەشی لەگەر بوو ئەو ڕۆژا داوەتی وی بوونە دیارە بەیانەکەی وەڵهات شەی سەردارەوە ئیشارەتی دەدا ماتۆرەکان وەرە ماتۆر هات ئەوە پیکاپ هات شۆفرێت هات وەڵا نەسەری دیار بوو نەبن وەڵا سیارەکەی پارێزگارمان دەناسی ئەوان ژگومانیان نەدەکردەمە پێشمەرگەینا وەڵا تەقریبەن دەمەتر مابوو بگاتەمە دەمەتر مابوو پێکۆلیمان دەلگەر شەی سەرداری هەتا لێرە تێپەڕی تەقەمان لێکردن ئەوانەکە تەقەمان لێکردن یەک لە پاسەوانەکانی تەقەی لێکردینەوە کە تەقەی لێکردینەوە سیارەکەمان پیشەشی بەرکەوت بەخۆم بە سووشی بریندار بووم ئەوە بوو ئەلێرە قوتار بوو ٣٦ ساڵ بەسەر ئەم چالاشیە تێپەڕ دەبێت و سێ پێشمەرگەی گیان لەسەردەست شەهید سەردار سەعید سۆفی و ئەییوب یوسف و بەختیار کاوانی ئەم چالاشیە بێوێنەیان ئەنجامدا و ئەو کات هێز و توانای بەهێزی پێشمەرگە بەخشی قارەمان قادر گەلی کوردستان هەولێر